قوتابیانی ئازیز، ئەوە بەدەی باس دەکەین، باسی بەندی نوێن دەکەین کەوا کۆتا بەندە لە وەرزی دووەم. ئەویش باس دەکاتن باسی زانستێک دەکات، ئەویش چیە؟ زانستی دەوروبەری ژینگەیی. با بێن لە کەرتی یەکەمدا دەست پێ بکەین. ئەویش چیە؟ باسی ئەوە دەکات چ پەیوەندیەک هەیە، چ علاقەیەک هەیە لە نێوان مرۆڤ و لەگەڵ ژینگەی دەوروبەری. دەڵێن هۆکارەکانی دەوروبەری ژینگەیی چ فیزیایی بی چ کیمیایی بیتن کار دەکاتە سەر چ زیندەوەران لە سیستەمێکی ژینگەی دیاریکراودا، و یەکێک لەو زیندەوەرانە چییە؟ مرۆڤە. دەبا بێن بزانین ئایا پرسیارێک بکەین دەوروبەری زانی ژینگەی پشت بە چی دەبەستێ، واتە ئەو زانستە پشت بە چی دەبەستێتن؟ دەبێن پشت دەبەستێت بە لێکۆڵینەوەیەکی نوێ کە ئەوی چی؟ بنەڕەتە زیندەیەکانە. باشە، کەوا چییە؟ پەیوەندی مرۆڤ بە زەویەوە دەبەستێتەوە. با بێن باسی بکەین باسی کاریگەریەکانی مرۆڤ بکەین کەوا مرۆڤ جۆرێکە لە زیندەوەران چ کاریگەری هەیە لەسەر چ سیستەمی گۆی زەوی، واتە مرۆڤ و چالاکیەکانی مرۆڤ چ کاریگەریان هەیە لەسەر چی؟ لەسەر سیستەمی گۆی زەوی. یەکێک لەو نمونانەی کەوا دەمانەوێت باسی بکەین دەبینین چالاکیەکانی مرۆڤ وای کردووە بێتە هۆی چی؟ بێتە هۆی کەمبوونەوەی گازێکەوە ئەویش پێ دەڵێن چی؟ گازی ئۆزۆن کەوا هێمایەکەشی چییە؟ O three ە. دەبا بێن بزانین ئایا پێش وەختە بزانین ئایا ئۆزۆن چییە و هەروەها شوێنەکەی لە کوێیە و هەروەها سوودی چییە. قوتابیان ئەگەر بێت و باسی پێناسەیەکی ئۆزۆن کەین دەڵێن ئۆزۆن گازێکی سروشتیە. گازێکی چییە؟ سروشتیە. بۆ چێ؟ بۆ ژیانی سەر زەوی زۆر گرینگە و ئێستا دەزانین کەوا گرنگەکەی لە چدایە. کەواتە ئۆزۆن گازێکە هێمایەکەی چییە؟ O three ە. باشە، هێمایەکەی چییە؟ O three. باشە، بە O three هێما دەگرێتن. و هەروەها ئەم گازە گوتمان چییە؟ گرینگە بۆچی؟ بۆ ژیانی سەر زەوی. ئایا شوێنی ئەم گازە لەکوێیە؟ واتە شوێنی گازی ئۆزۆن لەکوێیە؟ دەبێن دەکەوێتە چینی زەپۆشی سەرەوە. باشە، لەکوێ نەرە؟ چینی زەپۆشی سەرەوە. ئایا سوودی چییە؟ سوودی ئەم گازە دەبێ ڕێگە بە زۆربەی تیشکە کانی سەر و وەنەوشەی ناداتن، واتە ڕێگە دەگریتن لەچێ؟ لە تیشکی سەر و وەنەوشەی کەوە لە خۆرەوە دەردەچێت. کەواتە کە ئیمتحانی بۆت هاتەوە ئایا ئۆزۆن چی؟ دەبێن گازێکی سروشتیە، گرینگە ئەم گازە بۆچی؟ بۆ ژیانی سەر زەوی. ئەمە یەک. دووەم شوێنی لەکێیە؟ دەکەوێتە چینی سەرەوەی زەپۆش و هەروەها سوودیشی چییە؟ دەبێن ڕێگە دەگریتن لە چی؟ لە زۆربەی تیشکەکانی سەر و وەنەوشەی کەوا لە چی دەردەچێت؟ لە خۆر دەردەچێتن. دەبا بێن بزانین ئایا ئەو مرۆڤەی بەر تیشی سەر و وەنەوشەی بکەوێت ئایا چی بەسەر دێ، واتە زیانەکەی چییە؟ دەبێت ڕێژەی توشبوون بە شێرپەنجەی پێست ئەوە یەک، هەروەها تاریکبوون و وێڵبوونی هاوێنەی چاو زیاتر دەبێت. کەواتە کاتێکەوە مرۆڤ زۆر بەر تیشی سەر و وەنەوشەی بکەیتە ڕەنگە پێستی تووشی چ بکاتە؟ شێرپەنجە بکە و ڕەنگە چی بکاتن؟ بێتە هۆی وێڵبوون و تاریکبوونی چی؟ هاوێنەی چاو. و ئایا تەنها ئەم زیانانەی هەیە؟ بێگومان نەخێر، بێجگە لەوەی زیان بە مرۆڤ دەگەینێ، زیان بە چش دەگەینێ؟ بە زیندەوەری دیکە وەکو چی؟ وەکو قەوزەکان. لۆ چونکە دەبینی هەندێک زیندەوەر وەکو قەوزەکان کە ڕۆشنە پێکاتن دەکەن لەبەر بەرزبوونەوەی ئاستی تیشی سەروەنەوشەی زیانیان پێ دەگات. کەواتە تەنها زیانی نییە بۆ مرۆڤ، بەڵکو زیانی هەیە بۆ زیندەوەری دیکە. نمونەش وەکو چی؟ وەکو قەوزەکان کەوا ئەوانە چنە زیندەوەری خۆژێنن، کردار ڕۆشنە پێکهاتن ئەنجام بدەن، ئەگەر بێت و ئەم تیشکە زۆر بیتن تەسیر لێ دەکاتن و زیانی پێ دەگەینێت. با بزانین ئایا ئەو مادانێکەوە دەبنە هۆی کەمکردنەوەی گازی ئۆزۆن چییە؟ با بێن پرسیار بکەن ئایا چ شتێک وا دەکاتن، چ چالاکیەکی مرۆڤ وا دەکاتێتەوە گازی ئۆزۆن کەم بێتەوە؟ دەبێن زۆربەی ئەو مادە کیمیاییانێکەوە مرۆڤ دروستیان دەکاتن، ئەو مادە کیمیاییانێکەوە چی مرۆڤ دروستیان دەکاتن دەبێتە هۆی چی؟ کەمکردنەوەی چینی ئۆزۆن، دەبێتە هۆی کەمکردنەوەی چینی چی؟ چینی ئۆزۆن. ئەمەش دەبێتە هۆی چی؟ دەبێتە هۆی ئەوەی کەوا بڕێکی زۆر لە تیشکی سەر وەنەوشەی بگاتە سەر چی؟ سەر گۆی زەوی. تەبعەن چەند تێبینێکمان هەیە. یەکێک لەو مادە کیمیایانە کەوا گوتمان کە مرۆڤ دروستی دەکاتن، ئایا چییە کەوا ڕاستەخۆ تەئسیری هەیە لەسەر کەمبوونەوەی گازی ئۆزۆن؟ ئەوی چیە؟ مادەیەکی کیمیاییە بە ناوی CFC. CFC چی مامۆستا؟ CFC واتە کلۆرۆ فلۆرۆ کاربۆن. تەبعەن کلۆرۆ فلۆرۆ کاربۆنی پێشتر وەکو مادەیەک بوو کاتی خۆی کە نەیان دەزانی زیانی هەیە، وەکو مادەیەکی بێزیان دانرابوو کاتی خۆی، بەڵام دوای ئەوەی کەوا هەستیان کرد کەوا چییە زیان بەخشە، بۆیە وایان کرد کەوا ڕێکەوتنامەک بکەن کەوا ئەم گازە قەدەغە بکەن یاخود کەمتر بەکار بهێنن. ئایا ئەم گازە کەوا CFC لە چێ هەیە؟ لە ئامێرە ساردکەرەوەکاندا هەیە، باشە، و هەروەها لە هەوا خۆشکەرەکانیشدا هەیە، و هەروەها وەکو مادەیەکی پاڵنەریش لە قوتی سپڕادا بەکار دێتن. واتە ئەو ئامێرە ساردکەرەوانە وەکو سەراجەیە مجەمیدەیە کەوا چییە لە پشتی ئەو سەراجە مجەمیدەی غازەکەیە، بتڵێکەیە کەوا غاز تێدایە، ڕەنگە ئەو مادەیە تێدا بێت، ئەمە یەک. و هەروەها لە سپلیت کەوا ئەویش عەینن چییە بە غاز و ئەوانە ئیش دەکات، عەینن لەوەیش دەرەجدا هەیە. و هەروەها لە مادەی پاڵنەر وەکو چی قوتی سپڕە بۆ نەت و کاتێک سپڕایەک بۆنێک لە خۆت دەی لەنا ئەم قوتێش هەیە. باشە لە چ کاتێک پرسیارێک دێتە پێشمان، ئایا لە چ کاتێک قوتابیان دەرکەوتکەوە ئاستی ئۆزۆن دابەزیوە؟ کەی بوو کەوا زانیان دڵچیان بۆی کردکەوە ئاستی گازی ئۆزۆن دابەزیوە واتە کەم بوویتەوە؟ دەبێت لە دەستپێکی هەشتاکانی سەدەی ڕابردوو، واتە لە ساڵی 1980 وە دەبێت چییە؟ کردارەکانی پەیوەست بە پێوانەکردنی هەوای زەپۆش دەریخست کەوا ئاستی ئۆزۆن چی داتیە؟ دابەزیوە، بە تایبەتیش لە چێ؟ لە جەمسەرەکانی زەویدا. تێبینیەکمان لێ دەبێت لە هەر ساڵێک بۆ چەند هەفتەیەک کونێک واتە پەڵەیەک باشە لە چینی ئۆزۆن دروست دەبێت کە تێیدا خەستی ئۆزۆن چی لێ دێت زۆر کەم دەبێتەوە، بە تایبەتیش لە جەمسەرەکانی چی بەستەڵەکی باشووردا. ئایا چ شتێک بۆتە هۆی دانانی ڕێکەوتنامەیە کە تازە ئاماژەمان پێکرد؟ گوتمان دوای ئەوەی کەوا زانیان ئاستی گازی ئۆزۆن کەم بوویتەوە، هۆکارەکەشی چیە؟ گوتمان CFC واتە کلۆرۆفلۆرۆکاربۆن، وایان لێهات کەوا وڵاتە زلهێزەکان چ بکەن؟ ڕێکەوتنامەیەک بکەن کەوا چ بکەن بە قەدەخەکردنی ئەم گازە یاخود کەمکردنەوەی ڕێژەی ئەم مادە کیمیاییە، ئەویش چیە؟ CFC یە. دەبێت ئەو زیانە گەورانەی کەوا بە شێوازێکی فراوان دەبنە هۆی کەمبوونەوەی چینی ئۆزۆن بە تایبەتی چی؟ CFC، بۆ هۆی ئەوەی کەوا ڕێکەوتنامەیەکی نێودەوڵەتی بکەن لە ساڵی 1995، لە ساڵی چەند؟ 1995، کەوا چییە؟ بۆ وەستاندنی بەرهەمهێنانی کلۆرۆفلۆرۆکاربۆن. کەواتە ئەگەر لۆتان هاتەوە چ شتێک وای کرد کەوا بێتە هۆی کەمکردەوە دانانی ڕێکەوتنامەیەک لە ساڵی 1995؟ دەبێن دوای ئەوەی کەوا زانیان گازی ئۆزۆن زۆر کەم بوویتەوە، هەستان چیان کرد؟ ڕێکەوتنامەیەکیان ئیمزا کرد وڵاتە زلهێزەکان کەوا چیە؟ بە وەستاندن و قەدەغەکردنەوە یاخود کەمکردنەوەی چی؟ مادەیەکی کیمیایی بە ناوی چ بوو؟ CFC واتە کلۆرۆ فلۆرۆ کاربۆن. و زانایانی ژینگە وا مەزەندە دەکەن ئەگەر بێت و وڵاتە زلهێزەکان یاخود بە عام بە گشتی لە جیهاندا پابەند بن بەو ڕێکەوتنامەکەوە لە ساڵی 1995 ڕێکەوتنامەکەیان ئیمزا کرد، ئەگەر زانایان وا مەزەندە دەکەن ئەگەر بێت و پابەند بن بەو ڕێکەوتنامەیە، ڕەنگە لەوانەیە لە ماوەی 50 تا 100 ساڵی دیکە ڕەنگە چی دۆخی گازی ئۆزۆن بگەڕێتەوە دۆخی جارانی و هەروەها کەمبوونەکەی نەمینێتن بەڵکو بگاتەوە دۆخی جارانی. دێنە سەر چی ئەو جارە دەرێین کاریگەرێکی تری مرۆڤ لەسەر چی سیستەمی گۆی زەوی، ئەوە یەکەمان باس کرد. ئەو جارە دەرێن چی مرۆڤ چالاکیەکانی مرۆڤ دەبێتە هۆی چی زیادبوونی چی دوانۆکسیدی کاربۆن. باشە دەبێت لە ساڵی 1850 ئاستی دوانۆکسیدی کاربۆن بە ڕێژەی 30% زیادی کردبوو، ئەمەش بەرەو چی زیادبوون دەچێتن و لەگەڵ زیادبوونی بەکارهێنانی چی سوتەمەنی دەرهێنراو و بەپێی هەندێک پێشبینی وا مەزەندە دەکەن ڕەنگە ئاستی دوانۆکسیدی کاربۆن لە زەپۆشدا لە ساڵی 2100 بگاتە دوو ئەوەندەی ساڵی 1850. باشە واتە 60% زیاد دەکا، ئەمەش تەئسیر دەکاتن لەسەر سیستەمی گۆی زەوی. باشە ئایا چ شتێک وای کردووە کەوا گازی دوانۆکسیدی کاربۆن زیاد بکاتن؟ بێگومان چالاکیەکانی مرۆڤ، زۆر بەکارهێنانی چی؟ زۆر بەکارهێنانی سوتەمەنی دەرهێنراو بۆ نونۆکو نەفتە، گازە، بەنزینە، بۆ نونە ئێستاکە ڕێژەی ئۆتۆمبێل گەلێک زۆرە، ئەمەش هەموو بە بەنزین ئیش دەکا، بە گاز ئیش دەکا، ئەمە وا دەکاتێت کەوا ڕێژەی دووانە ئۆکسیدی کاربۆن زیاد بکاتن، زۆر بەکارهێنان دروستکردنی کارگە و مەعمەلەکان، ئەمەش هەموو بە چ ئیش دەکات بە گاز و بەنزین ئەوانە، کەواتە ئەمە وا دەکاتن چ بکاتە ڕێژەی گازی دووانە ئۆکسیدی کاربۆن لە زەپۆشدا زیاد بیتن، ئەمەش تاسیری هەیە کاریگەری هەیە کە ئێستا دێن باسیان دەکەین. کەمبوونەوەی هەوای زەوی، دیاریدەی ماڵە شووشەیە سەوزەکان بابەتێکە، عینوانێکە کە ئێستا دێین باس دەکەین. چ شتێک دەبێتە هۆی پەنگ خواردنەوەی گەرمی خۆر لە هەوادا؟ ها تەمەشا دەکەی دەبینی ئێستا لە جیهاندا پلەی گەرمی زۆرە، ها دەبینی زۆربەی ناوچەکان زۆربەی وڵاتەکان چنە پلەی گەرمیان چیە زۆرە. بۆ؟ چونکە وەڵامەکە ئەوەیە پلەی خەستی دوانەئۆکسی کاربۆن لە هەوادا وا دەکاتن کەوا بێتە هۆی چی؟ پەنگخواردنەوەی گەرمی خۆر. باشە توانای هەوا بۆ پەنگخواردنەوەی گەرمی بەچی ناو دەبرێتن؟ ناو دەبرێتن بەچی؟ بە کاریگەری دیاریدەی ماڵە شوشەیە سەوزەکان، واتە عەینی وەکو لێکچونەکەی بەچی؟ دیاریدەی ماڵە شوشەیە سەوزەکان. تێبینێکمان هەیە ماڵە شوشەییەکان تەماشا ئەو وێنەیە بکەن ئەوە چیە خانوویەکە کەەوە بە شوشە داپۆشراوە ئەم کاتێکەوە خۆر واتە کاتێکەوە تیشکی خۆر دەستە ناوی واتە کاتێکەوە گەرمی دەستە ناوی بەڵام ناتوانێت بێتە دەرێ ئەمە چی لێ پەنگ دەخواتەوە زیاتر لۆ چ ناحیەک بەکاردێنێ ئەو ماڵانە بۆ ناحیەی کشتتوکاڵی دەبین ڕێگە بە تێپەڕبوونی تیشکی خۆر دەدەن ئەو ماڵە شوشەیانە کە بچێتە ناوی بەڵام ناهێڵێت ناهێڵێت چی گەرمی لێوە دەربچێ، ئەمەش هەمان کردارە کەوا لەناو ئۆتۆمبێلدا ڕوودەدا ئەگەر هاتوو لە ژێر تیشکی خۆر ڕاوەستابێ پەنجەرەکانی داخرابێ، بۆیە قوتابیان ئازیزان وا پێویستە بە تایبەتی لە وەرزی هاویندا کاتێکەوە ئەتوو ئۆتۆمبێلەکە لەبەر تیشکی خۆرە کەمێک جام بکەیەوە، ئەگەر بێت و کەمێک جام نەکەیەوە ئەوە چی لێ دێت لەناو ئەم سیارەیە چی لێ دێ گەرمی پەنگ دەخواتەوە و بە تایبەتی ئەگەر هاتوو لەناو ئەو سیارەدا نابێت بە هیچ شێوەیە چی بۆن و معتەر ئەو شتانە بەجێ بهێڵی یاخود ئەو قوتوانێکەوە چی تێدایە غازی تێدایە ڕەنگە ببێتە هۆی چی تەقین. تێبینێکمان هەیە زیادبوونی دوانەئۆکسیدی کاربۆن لە زەپۆشدا هاوکاتە بە چی؟ بەگەڵ بەرزبوونەوەی پلەی گەرمی زەپۆش واتە بەرزبوونەوەی CO2 وای کردو بێتە هۆی بەرزبوونەوەی چی؟ بەرزبوونەوەی پلەی گەرمی. ئەم دیاردەیەش پێی دەڵێن چی؟ گەرمبوونی هەوای زەوی. دەبینی ئێستاکە چیە؟ زەوی دایم چیە بەرەو گەرمبوون دەچیتر لە جەمسەرەکان بەفرەکان چیان لاتێ تاواتەوە و ساڵانە ڕێژەی باران بارین کەم دەبیتن ئەوانە هەموو چنە دیاردەیەکە پێی دەڵێن دیاردەی گەرمبوونی هەوای زەوی، هۆکارەکەشی چییە؟ زیادبوونی ڕێژەی دوانەئۆکسیدی کاربۆنە کە دەبێتە هۆی پەنگخواردنەوەی گەرمی. گەرمبوونی هەوای زەوی ئەگەر بێت و بیکەینە پێناسە یەعنی چی؟ بریتییە لە بەرزبوونەوەی پلەی گەرمی زەپۆش، بەڵام هۆیەکەی چییە؟ بەهۆی زیادبوونی خەستی دوانەئۆکسیدی کاربۆنە. بەرزبوونەوەی پلەی گەرمی گۆی زەوی کار دەکاتە سەر چی؟ کار دەکاتە سەر ڕێژەی باران بارین کە تازە ئاماژەمان پێکرد، کار دەکاتە سەر ڕێژەی شێداری و ئاستی ئاوی دەریاش ڕەنگە لە چدا بێتن لە کەمبوونەوە دا بێتن. لەوانەیە ئەمە هەموو بێتە هۆی چی؟ گۆڕانی ناوچە کشتوکاڵیەکان واتە کەمبوونەوەی باران باری تاسیر لە کشتوکاڵ دەکاتن و هەروەها تێکدانی سیستەمی ژینگە سروشتەکان. ئەمە بۆ کە دەبینین پلەی گەرمی گۆی زەوی نزیکەی 0.6% چییە؟ پلەی سەدی چی زیاتر لە 0.6 زیادی کردووە بە بەراورد لەگەڵ ساڵی 1960. هۆکارەکەش چییە؟ گوتمان بەرزبوونەوەی پلەی خەستی دوانەئۆکسیدی کاربۆنە. قوتابیان دێن باس دەکەن باسی کەرتی دووەم دەکەن لە بەندی نۆیەم ئەوی باس دەکاتن باسی کێشەی هەمەجۆری زیندەی دەکاتن دەبا بێن بزانین ئایا کێشەی هەمەجۆری زیندەی چییە زانایان دەوروبەری ژینگە بۆیان دەرکەوتەوە ئێستاکە چالاکیەکانی مرۆڤ دەبێتە هۆی چی لەناوچینی جۆرەها زیندەوەر بۆ نمونە زەویەکەیە کە واچ دەکاتن لەوانەیە پێشتری دارستان بووە کشتوکاڵێک بۆ لەوانەیە شوێنی چەندین جۆرەها زیندەوەر جێ بوویتەوە لەو شوێنەدا بوو بەڵام بۆچی بۆ مرام و چالاکیەکانی خۆی بۆ بەرژەوەندی خۆی ئەم زەویە چی دەکرد تەخت کردە کردیتە بینا بەکاری نایە کەواتە بۆ هۆی چی لەناوچوونی جۆرەها زیندەوەر یاخود گیانەوەرە کێویەکان بۆ مامزە یا هەر گیانەوەرە کێویە چ دەکاتە ڕاوی دەکاتن و بۆ مەبەستی خۆی بەکاری دەهێنێت کەواتە ئەمە بۆ هۆی چی؟ بووە هۆی لەناوچوونی جۆرەها زیندەوەر بە شێوازێکی زۆر خێراتر لە پێشوو. سەرەڕای ئەوەی کەوا هەندێک لە بارەکانی لەناوچوونی جۆرەکانی زیندەوەر شەرت نییە بەس مرۆڤ بی، ڕەنگە ڕووداوی چش بیتن، سروشتیش وای کردبی کەوا بێتە هۆی چی؟ لەناوچوونی جۆرەها زیندەوەر. با بێینە سەر چی؟ ئامانجی هەمەجۆری زیندەیی یەعنی چی؟ مەبەست لە چی؟ یەعنی ئامانج چیە لە هەمەجۆری زیندەیی؟ واتە دەستنیشانکردنی جۆرەکانی زیندەوەرانە لە ناوچەیەکی دیاریکراودا. کەواتە گەر لۆت هاتەوە ئامانج چییە لە هەمەجۆری زیندەیی، دەبێت واتە دەستنیشانکردنی جۆرەکانی چیە؟ زیندەوەرە لە ناوچەیەکی دیاریکراودا. بزانی ئایا لەو ناوچەیە چەند جۆرە زیندەوەر هەیە، ئەمە پێی دەبێن چی؟ هەمەجۆری زیندەیی. هەتاوەکو جۆراجۆری زیندەوەرەکان لە ناوچەیەکدا زۆر بێتن، واتە هەتاوەکو لەو ناوچەیەدا چەندین جۆرە زیندەوەر هەبێتن، ئەوە ئەو ناوچەیە بۆ دەناسرێتن کەوا فرە جۆرەکەی چییە؟ گەورەیە، واتە بە ئاسانی ئەم ناوچەیە لەناو ناچێتێ. کەواتە شتێکمان هەیە پێی دەڵێن چی؟ هاوتایی. هاوتایی یعنی چی؟ بریتیە لە کرداری دیاریکردنی ژمارەی تاکەکان. ژمارەی تاکەکان چی؟ هەر جۆرێکی دیاریکراو کە ئێستا بە وێنە نیشانتان دەم لە ناو هەمەجۆری زیندەییدا هەتاوەکو ژمارەی تاکانی جۆرەکانی زیندەوەر لە ناوچەیەکی دیاریکراو زیاتر بێت ئەوە وەسف دەکرێتەوە هاوتایەکەی گەورەترە. قوتابیان لەسەر ئەو وێنەیە گەر بێن تەماشاکە دەبینی چوار ناوچەمان هەیە. ناوچەی ئەلف سێ جۆرە پەپولەی جیاواز هەنە، واتە پەروانە، ئەمە نەوعێکە، ئەمەش نەوعێکە، هەوش نەوعێکە، سێ جۆرە پەپولە هەیە. کەواتە تەماشاکەین ناوچەی با یەک جۆرە پەپولە هەیە. ئایا بەڕای ئێوە کامە ناوچە لە ناوچەکەی کە فرە جۆرەکەی گەورەیە؟ تەبعەن ناوچەی ئەلف زیاترە لە ناوچەی با. ناوچەی جیممان هەیە دەبینی عینە یەک دوو سێ چوار، چوار چی هەیە؟ چوار جۆرە زیندەوەر، چوار جۆرە پەپولەی جیاواز هەنە. ئەمەیان نەوعێکە، ئەمەیان نەوعێکە، ئەمەش نەوعێکە و نەوعێکە. لە هەر نەوعێک دەبینی چییە؟ چەندین ژمارەیە، ئەمەیان سێ، ئەمە سێ دانە، ئەمە سێ دانە. کەواتە ئەم ناوچەیە هەم فرە جۆرەکەی زۆرە، هەم هاوتایەکەشی چییە؟ گەورەیە. ئەگەر بێتون مقارنەی ناوچەی دار بکەین دەبینی یەک دوو سێ چوار، بەڵام پەپولەی یەکەم و پەپولەی دووەم و پەپولەی سێم یەکە و یەک دانە نا، بەڵام ئەمەیان چییە؟ دەبینی سێ شەش نۆ نۆ دانەیە. بەڕای ئێوە لەو چوار ناوچەی کە تازە باسمان کرد ناوچەی جیمنی هەموان باشترە؟ بۆ دەبێن چونکە هەم جۆرەکانی زۆرن و هەمیش چییە؟ هەر جۆرەکی ژمارەیەکی زۆر لەخۆ دەگرێتن. کرداری پێوانەکردنی هەمەجۆری زیندەیی چۆن دەوێت؟ زاناکان ژمارەی جۆرەکانی زیندەوەر لەسەر زەوی بە نزیکەی 10 ملیۆن دادەنێ و لە هەندێک کاتیشدا بە 30 ملیۆن دادەنێ، واتە مەزەندە دەکەن 30 ملیۆن جۆر لە چی؟ لە زیندەوەران هەبێتن. بەڵام ئەو جۆرانێکەوە ناسراو بن، ئەوانەی کەوا وەسف کرابن کەوا زۆر نین، نزیکەی چەندە؟ 3 ملیۆن دەبێتن. زاناکان زیاتر گرنگیان خستۆتە سەر چی؟ سەر زیندەوەرێکەوە گیانەوەرێکەوە پێی دەڵێن چ شیردەرەکان کە بەشێکی زۆر بچووکن لە هەمەجۆری زیندەوەران، بەڵام مێرووەکان و ڕۆکان زۆرترین هەمەجۆری چنە زیندەیی دەنوێنێ. کەواتە گەر ئیمتیحانی بۆت هاتەوە کامە لەمانە زیاتر یاخود زۆرترین هەمەجۆری زیندەیە، دەبێن مێرووەکان و ڕۆکەکانن. تەماشا ئەو وێنەیە کە دەبینی شیردەرەکان بچووکە، واتە ئەمە جۆرەکان بچووکە، لەوی زیاتر چییە؟ ماسیەکانە، لەوی زیاتر چییە؟ کەڕوەکانە، لەوی زیاتر چییە؟ توێکڵدارەکانە و ڕۆکەکان و هەروەها مێروەکان. کەمبوونەوەی هەمەجۆری زیندەی دەڵێ ئێستاکە ئێمە لە قۆناخێکی هەمەجۆری گەورەدا دەژین، لە هەمان کاتیشدا لە قۆناخێکی چی؟ لە ناوچوونی خێراشدا نا. لۆ دەبێت هەرچەندە هەمەجۆرێکە زیاترە، بەڵام لە هەمان کاتدا لە چ قۆناخێکیشین؟ لە ناوچوونی خێرادا، واتە زۆربەی ئەم زیندەوەرانە لە ناو دەچن، چ بەهۆی ڕووداوی سروشتی بی، چ بەهۆی چی چالاکیەکانی مرۆڤ بیتن. و زانایانی زیندەزانی وای بۆ دەچن نزیکە 20% جۆرەکانی زیندەوەران کە ئێستا کە لە دەوروبەری ساڵی هەشت دۆز، یعنی کە ئی ئێستادا هەنا، لەوانەیە ڕەنگە لە ساڵی 2030 دا تووشی لەناو چوون بن. کەواتە زانایان وایان بۆ دەچن ڕەنگە لە ساڵی 2030 تا ساڵی 2030 20% جۆرەکانی زیندەوەران لەناو بچن، چ بەهۆی چالاکیەکانی مرۆڤ بێ، چ بەهۆی ڕووداوی سروشتی بێ. ئەو مەترسیە گەورەی کەوا هەڕەشە لە هەمەجۆری زیندەوەران دەکات چییە؟ دەلێن یەکێک لە مەترسیە گەورانە چیە؟ تێکدانی نشینگە ژینگەیە سروشتەکان، واتە تێکدانی نشینگە ژینگەیە سروشتەکانن، ئەویش چی؟ بە ئامانجی دابینکردنی پێداویستەکان داخوازیەکانی کۆمەڵی زیندەیی مرۆ، واتە مرۆ چ دەکات؟ ئەم نشینگەیە کە تازە ئاماژەمان پێکرد لەناو دەباتن، بۆ نمونە دارستانێکە، بۆ نمونە شوێنێکی کشتوکاڵیە، چی لێ دەکاتن؟ لەناوی دەباتن بۆ پێداویست و داخوازەکانی خۆی بەکاری دەهێنێت. بە شێوەیەکی گشتی مرۆڤ هەڵدەسێت بە گۆڕینی سیستەمە ژینگەیە ئاڵۆزەکان کە خۆیان بەشی خۆیان دەکەن بۆ سیستەمێکی ساکار وەکو چی؟ کێڵگە و هەروەها شارەکان کە ناتوانن ژیان بۆ ئەو بڕە زۆرەی زیندەوەران دابین بکەن. گرنگی هەمەجۆری زیندەیی چیە؟ یەکێ لە ڕێگەکانی هەڵسەنگاندنی هەمەجۆری زیندەیی بریتیە لە چی؟ لە بەهای سوودمەندی، واتە بەهایەکمان هەیە پێی دەڵێن بەهای سوودمەندی، بریتیە لە بیرکردنەوە لە داهاتەکانی ئابووری. ئەمە چیە؟ بەهایەکی سوودمەندیە، واتە بۆچی بەکاربێنین؟ بۆ بەرژەوەندی خۆی سوودی هەبیتن لە لایەنی چی؟ لایەنی ئابووری، کە ئەمەش پێی دەڵێن هەمەجۆری زیندەیی بۆ مرۆڤ. کۆکردنەوەی وەکو چی؟ کۆکردنەوەی ڕوەک، گیانەوەرانی جۆراوجۆر، کە ئەمانە چنە؟ ئەمانە وا دەکەن کەوا وەکو خۆراک بەکاری بهێنێ. بڕینی درەختەکان و هەروە ئەم درەختان بەکاردێنێ لە پیشەسازی تەختە یاخود دروستکردنی خانوو، هەروەها بۆ دابینکردنی سوتەمەنیش بەکار دێنێ. بۆ نمونە چ دەکاتە ئەو دارستان دارەکان دەبڕێتەوە، بۆچی بەکاردێنێت؟ بەکاری دێنێتن بۆ سوودی لێ دەبینی بۆ دروستکردنی چی؟ تەختە یاخود خانوو یاخود بۆ دابینکردنی چی؟ سوتەمەنی. بەکارهێنانی هەندێک لە جۆرە زیندەیەکان بۆ دروستکردنی چ؟ دەرمان بەکاری دەهێنیت. ڕێگەیەکی دیکە بۆ هەڵسەنگاندنی هەمەجۆری ئەویش چییە؟ بەهای ناسوودمەندیە، کەوا چییە؟ سوودی نابێت بەڵام لە ناویش دەباتن، یعنی سوودی بۆ خۆی نییە بەڵام لە هەمان کاتیشدا لە ناوی دەباتن، ئەوە پێ دەوترێت بەهای ناسوودمەندی. بۆ نمونە هەندێک خەڵک لەو باوەڕدان کەوا لە بنچینەدا هەندێک لە شێوازەکانی ژیان بەهایان لەوەدایە کەوا هەن بێ ڕەچاوکردنی بەکارهێنانی هەریەکەیان لەلایەن مرۆڤەوە. کۆتا کەرت باس دەکەن قوتابیان ئەویش چیە؟ ئەو ڕێوشوێنانەی کەوا پێویستە بگریتە بەر کەرتی سێیەمە. دەبێت هەرچەندە زیندەزانان ئێستاکە دەزانن کەوا سروشت چۆن کار دەکات، کەچی ئێستا بانگهێشت دەکرێن بۆچی؟ پاراستنی ژیانی دەشتەوانی کەوا هەڕەشە لێکراوە، دووبارە زیندووکردنەوەی سیستەمەکانی ئەم ژینگەیە و تۆش دەتوانی بەشداری بکەیت لە ڕێگەی پاراستنی ژینگەی دەوروبەری خۆت. چۆن وا بکەین کەوا ژینگەی دەوروبەری خۆمان بپارێزین؟ زیندەزانی پاراستنی زیندەوەران و دووبارە بوژاندنەوەی سیستەمی ژینگە بابەتێکە، عینوانێکە ئەگەر پرسیارێک بکەین کاریگەری زیادبوونی تاکەکانی کۆمەڵەی زیندەی مرۆڤ چی بوون لە سیستەمی ژینگەدا، ئایا چ کاریگەرێکی هەبوو زیادبوونی تاکەکانی کۆمەڵەی مرۆڤ، واتە زیادبوونی ژمارەی مرۆڤ لە گۆی زەویدا چ کاریگەری هەبوو بۆ هۆی لەناوچوونی زیندەوەران، ئەویش بۆ هۆی چی؟ چالاکیە جیاجیاکانی مرۆڤ وەکو چی؟ یەکێک لەوانە لەناوبردنی گیانەوەرە نێچیرگرەکان یاخود ڕاوکردنیان، گۆڕینی ڕێڕەوی ئاوی دەریا چەکان و ڕووبارەکان، تێکدانی سیستەمە ژینگەیە سروشتەکان بۆ بەکارهێنانی جێگەکانیان و لە پێناو دروستکردنی بیناسازی جۆرە جۆرەکان. ئەم چالاکیانەی کەوا لەسەر باسمان کرد تازە دەبێن بۆ هۆی چی؟ کەمبوونەوە هەمەجۆری زیندەیی، تێکچوونی گەورە لە سروشتدا و لە زانایانی زیندەزانی داواکرا بۆ دانانی نەخشە ڕێگایەکی تایبەت بۆچی پاراستن و بەڕێوەبردنی ئەم جۆرانەی کەوا کە چەند جۆرێکی کەم ماوەتەوە بیان پارێزین، بۆ نمونە ڕاونەکردنی چی گیانەوەرە کێوییەکان، تێکنەدانی دارستانەکان، تێکنەدانی دار و درەخت یاخود تێکنەدانی چی نشینگەییەکان، بۆچی؟ بۆ ئەوەی هەتاوەکو هەمەجۆری زیندەیی وەکو خۆی بمێنێتەوە. مەبەست لە زیندەزانی پاراستنی زیندەوەران لقێکی زانستی زیندەزانیە کەوا هەڵدەستێ بە چی؟ بە دەستنیشانکردنی ئەو ناوچە سروشتیانە کە پێویستە بیان پارێزی، هەروەها لەو ناوچانەش دەکەوێتەوە کەوا کارتێکردنی مرۆڤی لەسەر زۆرە. ئەو ناوچانەی کەوا کارتێکردنی مرۆڤیان لەسەر زۆرە چییە؟ بۆ نمونە ناوچە کشتوکاڵیەکان کەوا مرۆڤ کاریگەری لەسەر هەیە، ئەو ناوچانەی کەوا زەویەکانی تەختن و هەروەها ناوچەی شێدار و وشک کراوەکان. بە سێ نمونە ئەگەر بێت و بە سێ نمونە باسی چ بکەین، باسی ئەوە بکەین کەوا زیندەزانی دووبارە بوژانەوەی سیستەمە ژینگەیەکان یەکێک لەو نمونانە چییە؟ پاراستنی باڵندە کۆچکەرەکان. کاتێکەوە باڵندەیەک لە ناوچەیەک کۆچ دەکات بۆ ناوچەیەکی دیکە، لە وڵاتێک کۆچ دەکات بۆ وڵاتێکی دیکە، پێویستە بیانپارێزین نەوەکو ڕاویان بکەین. و هەروەها دووبارە گەڕاندنەوەی مانگای کێوی بۆ چ؟ بۆ بیابانی عەڕەبی. گەڕاندنەوەی گورگی خۆڵەمێشی بۆ باخچەی یێڵۆستۆنی نیشتیمانی لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا و هەروەها پڕۆژەی دووبارە زیندووکردنەوەی سیستەمی ژینگەیی لە ناوچە زۆنگاوەکان لە باشووری عێراق. کۆتا شتیش دەمانەوێت باسی بکەین قوتابیان ئەوەیە کەوا چۆن مرۆڤ دەبێتە پارێزەری ژینگەکەی، چۆن مرۆڤ دەبێتە چی؟ پارێزەری ژینگەکەی. دەبێن گرینگە تاکەکانی مرۆڤ ببنە خەمخۆڕی پاراستنی ژینگە. بۆ نمونە پێویستە هەر یەکێک لە ئێمە قوتابیان چ بکەین؟ ژینگەی خۆمان خۆش بێتن و بیپارێزی. بۆ نمونە کاتێکەوە تۆ دەچی گەشتێک دەکەن لەگەڵ خانەوادەکەت، پێویستە ئەو شوێنێکەوە دادەنیشی بە پاک و خاوێنی بیپارێزیت، دوای ئەوەی کەوا لەو شوێنە ڕۆیشتن نابی ئەو شوێنە پیس بکەی، یاخود کاتێکەوە دەچی قوتابخانە دەبی قوتابخانەکەت چی بکەی بە پاک و خاوێنی بپارێزی، یاخود کەوا لە شەقامێک دەڕۆی بۆ نمونە بیپسیەکە شتێک دەخۆی پێویستە ئەو قوتوێ فڕێ نەدەیە سەر چی شۆستەکان سەر شەقام. وە باشترین شوێنیش بۆ ئەوەی مرۆڤ دەست پێ بکاتن بۆ پاراستنی ژینگەکەی ماڵەکەی خۆتە، پێویستە ماڵەکەی خۆت خۆش بێتن و بە پاک و خاوێنی چی دەکەی بی پارێزی. کۆتا شتیش هەنگاوی یەکەمیش ناسینی چیە دەوروبەرە ژینگەییە خۆ جێیەکەی خۆتە. قوتابیان بەم شێوەیە کۆتایمان بە وەرزی دووەم هینا، بە هیوای ئەوەی کەوا سوودی هەبیتن، هەمیشە سەرکەوتوو و سەرفراز بن.